بەخێربێنەوە بۆ کەیبی ئۆڕکاپس لە ڤیددیۆم جارشدا یەکێکتر لە سەرنجڕاکەشترین فیلمەکانتان بۆ کوور دەکەینەوە با دەست پێ بکەیت. مالینا لە گوندێکی بچووکدا دەژی جوانترین ژنی شارۆچکەکەیە. هەموو کەسێک لەم شارەدا حەزی لێتی. لە هەمان کاتدا ژنی ئەم شارۆچکەیە ئیرەی پێدەبن و دایانهەوێت وەک ئەو بن. هەموو پیاوێکی ئەم شارە دەیویست مالیناهی خۆی بێت. لەم شارۆچکەیەدا کوڕێکەیە ناوی ڕیناتۆیە. زۆر لە مالینا بچووکترە. ڕۆژێک ڕیناتۆ پاسکیلێکی نوێ دەکڕێت و دەچێت بۆ ئەوی بە هاوڕێکانی نیشان بدات. پاشان هاوڕێکانی باز لەوە دەکەن کە بیستویانە کە مالینا لێرەوە تێدەپەڕێت. بۆیە هەموو کەسانی لەوێ دەیان بینی بۆ خاتری مالینا دانیشتون. لەو کاتەدا مالینا دێت و هەمویان تێر سەیری دەکەن. کاتێک ڕیناتۆ دەیبینێت بەردەوام سەیری دەکات و ناتوانێت چاوەکانی بتروکێنێ. کاتێک مالینا دەڕوات دیسانەوە هاوڕەکان دەست دەکەن بە شوێنکەوتنی تا مالینا دەگاتە ناو شار. باوکی مالینا مامۆستایە. ئەو لە قوتابخانەکەی خۆی وانە بە قوتابیان دەڵێتەوە. تەلەبەکان بە بەردەوامی سوکایەتی پێدەکەن. لە هەمان کاتدا سوکایەتی بە مالیناش دەکەن و بە سۆزانی ناوی دەبن. هەر لەو کاتەدا ڕیناتۆ دەچێتە ماڵی مالینا بە دزیەوە دەست دەکات بە سیرکردنی. مالینا لە ماڵەوە بە دڵتەنگی پاڵکەوتووە. لێرەدا بۆمان دەردەکەوێت مێردەکەی مالینا ڕۆشتووە بۆ جەنگ و تا ئێستا نەگەڕاوەتەوە. لەلایەکی ترەوە ڕیناتۆ هاوڕێکەی دەبینین باسی مالینا دەکەن. هاوڕێکەی ڕیناتۆ پێی دەڵێت جارێک مالینا داوای جگەرەی لێکردووە. شتی جۆراوجۆر لەسەر مالینا باز دەکەن لە کۆمەڵگادا. دوای ئەوە دەبینین ڕیناتۆ وردە حەزی دەچێتە مالینا. ڕیناتۆ ئەم شتانە لە زۆر کەسەوە دەبیستێت کە مالینا ژنێکی باش نییە، بەڵام گوێ بۆ قسانە نادات. ئێستا هێواش ڕیناتۆش دەست دەکات بە خەیاڵکردن دەربارەی مالینا. لەگەڵیدا دەست دەکات بە بیرکردنەوە لەوەی مالیناهی خۆی بێت. ئێستا ڕیناتۆ دەیهەوێت بۆ پیاوێک دەرکەوێت بۆ ئەوەی سەرنجی مالینا ڕاکێشێت، بەڵام لە ڕاستیدا هەر منداڵەکەی جارانە. ڕیناتۆ جلوبەرگی باوکی دەدزێت و خۆی لەبەری دەکات چونکە حەزی لە پۆشینی ئەم جلانە نییە کە ئێستا لەبەریەتی. باوکی زۆر لی تووڕە دەبێت لەسەر ئەم بابەتە و لی دەدات، بەڵام ڕیناتۆ هەر بەردەوامە لە ڕاوەدونانی مالینا. لەو کوونەی کە دروستی کردبوو بەردەوام سەیری مالینای دەکرد. لە کاتێکدا مالینا هیچ لەم بارەیەوە نازانێت کە کەسێک چاودێری دەکات. پاشان لە پڕ هەواڵ دەگاتە مالینا کە هاوسەرەکەی لە جەنگدا کوژراوە. مالینا دوای بستنی ئەم هەواڵە زۆر دڵتەنگ دەبێت و دەست دەکات بە گریان. لێرەدا بۆمان دەردەکەوێت مالینا هاوسەرەکەی زۆر خۆش دەویست. پاشان چاوەڕوانیەکەی کۆتایی دێت و ئەویش دەوەستێت و دەست دەکات بە بیرکردنەوە لەوەی ئێستا لەم حاڵەدا چی بکات کە مێردەکەی نایەتەوە. بۆیە دەڕواتە ماڵی باوکی. ڕۆژێک ڕیناتۆ لە شوێنێک کار دەکات گوێی لە خەڵک دەبێت کە بە شێوازی جیاواز باسی مالینا دەکەن. ڕیناتۆ وە حەز دەکات وەک ئەوەی تەنها خۆی ڕاستیەکانی مالینا بزانێت و دەبێت وا بکات هەمووان بزانن کە مالینا ژنێکی خراپ نییە و تەنها هاوسەرەکەی خۆش دەوێت. ڕیناتۆ دەچێتە ماڵی باوکی مالینا بۆ بینینی. خەیاڵ دەکات کە لە لای بێت و هێوری بکاتەوە بۆ ئەوەی کە ئەو لەلایەتی و لی تێدەگات و پێویست ناکات خەم بخوات. دوای ئەمە دەبینین ڕیناتۆ دەچێتە کڵێسا. لەخوا دەپاڕێتەوە ئاگاداری مالینا بێت. بەڵێن دەدات هەموو ڕۆژێک مۆم داگیرسێنێت. و لەلایەکی ترەوە باوکی مالینا دەبینین نامەیەکی پێدەگات کە تێیدا نووسراوە کچەکەی بۆتە سۆزانی و لەگەڵ هەموو کەسی شارەکەدایە و کچەکە ژنێکی باش نییە. بە بیستنی ئەمە باوکی زۆر تووڕە دەبێت. ڕەتی دەکاتەوە مالینا وەک کچەکەی قبول بکات و داوای لێ دەکات ماڵەکەی بەجێبهێڵێت. مالینا جارێکی تر تەواو تەنیا بوویەوە و دەچێتەوە ماڵە کۆنەکەی. کاتێک ڕیناتۆ لەم بارەیەوە دەزانێت کە مالینا جارێکی تر دەستی بە ژیانی تەنیایی کردوتەوە دەچێتەوە ماڵە کۆنەکەی مالینە و لە هەمان کوونەوە دەست دەکات بە سیرکردنی. شەوێک کە دەچێتە ماڵی مالینا دەبینێت لە ماڵەکەیدا پۆلیسێک هەیە. وا دیار بوو کە بەڕاستی پەیوەندی خۆشەویستیان هەبووە. ڕیناتۆ بەبینینی ئەمە هەستێکی خراپی بۆ دروست دەبێت. بیر دەکاتەوە لەوەی کە هەڵی کردووە بە ژنێکی باشی زانیوە و ئەو قسانەی دەربارەی دەکران ڕاست بوون. کاتێک ئەفسەری پۆلیسەکە لە ماڵەکە دێتە دەرەوە ڕیناتۆ دەست دەکات بە خۆت زینەوەلی. پاشان لە پێش دەرگا پزیشکێک دەبینی. ئەو پزیشکە بە ئەفسەری پۆلیسەکە دەڵێت مالینا بڕیارە هاوسەرگیریم لەگەڵ بکە. تۆ چی دەکەیت لە ژوورەوە؟ شەڕ لە نێوان ئەو جوانەدا دەست پێ دەکات لەسەر ئەم بابەتە. پاشان پۆلیسیش دێتە ئەوێ و ئارامیان دەکاتەوە. ئەم بابەتەی کە مالینا پەیوەندی خۆشەویستی لەگەڵ پیاوێکی خێزاندار هەیە لە هەموو شوێنێکی شارۆچکەکەدا بڵاو دەبێتەوە. ئەگەری زیندانیکردنی هەیە لەسەر ئەم بابەتە مالینا بوو بابەتە زۆر دڵتەنگ دەبێت. دەچێتە لای پارێزەرێک و داوای لێ دەکات یارمەتی بدات. پارێزەرەکەی مالینا کەیسەکەی بردەوە و هەموو کەسێک زانی کە دکتۆرەکە درۆی کردووە لەبارەی ئەوەی لەگەڵ مالینا ڕێککەوت بن هاوسەرگیری بکەن. دوای بردنەوەی ئەم دۆسیەیە هەمان پارێزەر هەوڵ دەدات بە زۆرم لێ دەست درێژی بکاتە سەر مالینا. مالینا دەیهەوێت بەرپەچی بداتەوە بەڵام ناتوانێت هیچ شتێک بکات. ڕیناتۆ هەموو ئەمانە دەبینێت کە ڕوو دەدات و خەریکە لە خەفەتا دڵی شەق ببات. لەلایەکی ترەوە دوژمن هێرش دەکاتە سەر شارەکە و باوکی مالینا بەهۆی ئەم هێرشەوە دەکوژرێت. کاتێک مالینا بە مردنی باوکی دەزانێت زۆر دڵتەنگ دەبێت چونکە ئێستا کەسی نەماوە. هەرچەندە باوکی حاشای لێکرد بوو بەڵام تاکە کەس بوو کە مالینا هەیبوو. لە هەمان کاتدا مالینا ئەو پارەی بۆی هاوسەرەکەی وەری دەگرت دەیبڕت چونکە ئێستا مێردەکەی مردووە. ئێستا مالینا پارەی تەواو بوو و
بیر دەکاتەوە لەوەی کارێک بکات بەڵام هیچ شتێک نازانێت کە بیکات لە کۆتاییدا قژی دەبڕێت و بەخۆی دەڵێت کە هەموو کەس من بە ژنێکی خراپ ناو دەبن کەواتە لەمە دوا دەبمە ئەو ژنی ئەوان باسییان دەکرد کاتێک ڕیناتۆ ئەوانە دەبینێت زۆر دڵتەنگ دەبێت بۆی ڕیناتۆ تەنانەت لە خەمی مالینات ئەواز لە خواردن دەهێنێت کاتێک باوکی لەم بارەیەوە دەزانێت باوکی دەیباتە شوێنێک کە ڕیناتۆ بتوانێت ئاواتەکەی بەدیپێنێت لەلایەکی ترەوە مالینات دەبینین کە ئێستا بۆ بژنێکی خراپ هەموو پیاوانی شارەکە دێنە لای بەهۆی ئەمەواژنی ئەم پیاوانە دێنە لای مالینە و شەڕی لەگەڵ دەکەن و لە شار دەروی دەکەن دوای ئەوە دەبینین مێردەکەی مالینە دەگەڕێتەوە لە ژیاندا ماوە و کەسێک هەواڵی هەڵی لەسەر مێردەکەی مالینە بڵاو کرد بوویەوە دوای ئەوە دەچێتە ماڵەکەی خۆی بەڵام مالینە لە هیچ شوێنێکدا نابینرێت هەندێک کەسی تر لە ماڵەکەیدا دەژیت و لە خەڵک دەپرسێت دەربارەی مالینە کەچی لێ هاتووە هەمووان پێی دەڵێن کە ژنەکەت بۆ بە ژنێکی خراپ ئێستاش لێرە ناژی کاتێک دەچێتە لای هاوڕەکانی بۆ ئەوەی لەم بابەتە تێبکات هاوڕەکانی گاڵتەی پێدەکەن و پشتگیری ناکەن و تەنانەت لێشی دەدەن کاتێک ڕیناتۆ ئەمانە دەبینێت یارمەتی دەدات دواتر نامەیەک بۆ هاوسەری مالینە دەنووسێت و هەموو شتێک دەربارەی ئەوەی چی بەسەر مالینە هاتووە کاتێک ئەو لەوێ نەبوو پێی دەڵێت لە کاتێکدا خەڵکی گوندەکە کردویانە بە ژنێکی خراپ خەڵکی شارەکە قسەی زۆر خراپیان لەسەر مالینا کرد بە گوێگرتن لەم شتانە مالینا زۆر دڵتەنگ بووە ڕیناتۆ هەموو ئەمانە لە نامەیەکدا دەنووسێت و بە هاوسەرەکەی مالینا دەڵێت چی بەسەر هاتوو چۆن لێرە دەرکرا کاتێک مێردەکەی مالینا ئەم نامەیە دەخوێنێتەوە زۆر لە خەڵکی شارەکە تووڕە دەبێت پاشان دەگەڕێتەوە بۆ ئەوی مالینا بدۆزێتەوە دوای ئەمە دەبینین کە لەگەڵ ژنەکەیدا دەگەڕێتەوە بۆ هەمان شارۆچکە دوای ئەمە هەموو خەڵکی ئەم کۆمەلگایە دەست دەکەن بە سیرکردنیان بەڵام ئێستا هەمووان ڕێزی لێ دەگرن چونکە ئێستا هاوسەرەکەی لەگەڵ بوو هەموو خەڵکی ئەم شارۆچکەیە دەست دەکەنەوە بە ڕێزگرتن لە مالینە و هەمووان دڵخۆشم ببینینی ئەم دوانە بەیەکەوە دوای ئەمە لە دوا دیمەنی فیلمەکەدا دەبینین ڕیناتۆ چای بە مالینا دەکەوێت کاتێک هەندێک شت لە جانتای مالینا دەکەوێتە خوارەوە ڕیناتۆ هەڵی دەگرێتەوە و دەیدات بە مالینا و یارمەتی دەدات هیوای داهاتوێکی باش بۆ مالینا دەخوازێت و دوای ئەوە هەردووکیان بە ڕێگای جیاوازدا دەڕۆت و فیلمەکە لێرەدا کۆتایی دێت.